بافڵ تاڵەبانی یاریزانی کام لای یارییەکەیە؟ کورد بە دووپارچە بەرامبەر شیعەکان یاری دەکات. چەند ڕۆژێکە بافڵ تاڵەبانی لە بەغدایە، سەرجەم لایەنەکانی چوارچێوەی هەماهەنگی بینیوە، بەڵام بەپێی زانیارییەکان هێشتا وڵامی کۆتایی ئەو لایەنانەی وەرنەگرتووە بۆ چۆنیەتی بەشداری لە حکومەتی داهاتوو. یەکێتی نیشتمانی لە دۆخێکی تەواو هەستیاردایە. لە کوردستان پارتی گوشاری لێدەکات کە ماوەی ساڵێک و دوو مانگە هەڵبژاردن کراوە و تەنها لەبەر بیانوو خواستەکانی ئەوان کابینە پێکنەهاتووە. لە بەغداش وەکو کابینەکانی پێشوو لایەنە شیعەکان موحتاجی کورسیەکانی نین. لە نێو شیعەکاندا نوری مالکی بە ئاشکرا دژی ڕۆڵ پێدانە بە یەکێتی و ئەوەی تا ڕادەیەک هاوپەیمانە خەزعەلیە کە ئەویش چەندان مەرج و خواستی جۆراوجۆری هەیە و دۆستە دێرینە مەسیحیەکەشی کلدانی ئەمجارە کەوتووە لەسەر ساحە سیاسیەکە قورسایی نەماوە. یەکێتی دەیەوێت هەم لە بەغدا هەم لە هەولێر یاری کۆتایی خۆی بکات و بە کەمترین زەرەر و زیانیش لێی دەرچێت. بەڵام گوشار و فشارەکانی پارتی دیارە ناهێڵن یاریەکە هەروا سادە و ئاسان تەواو بکات. پارتی دواین چانس و دەرفەتی داوە بە یەکێتی و لە کۆبوونەوەی ئەمجارەی کۆمیتەی ناوەندیش بارزانی گوتوێتی گومانم هەیە یەکێتی بە هاوکاریی دەستی وڵاتێکی تری دراوسێ هەر لە بناغەدا لەگەڵ پێکهێنانی حکوومەتی هەرێم بێت و بارزانی و پارتی پێیان وایە یەکێتی و سەرۆکەکەی نیازێکی تریان هەیە کە ئەویش پرسی دوو ئیدارەییە. یەکێتی لە بەغدا سێ پۆستی سیادی و لە هەرێمیش شەش پۆستی سیادی گرنگی دەوێت و دەشیەوێت هەردوولا گرێ بدات بەیەکەوە تا بە بەغدا هەولێر بەدەست بهێنێت و بە پێچەوانەشەوە. یارییەکەی یەکێتی سەرنەگرێت دوور نییە کورد گوتەنی لە کوردەی هەردوو جەژنە نەبێت. پۆستی سەرۆک کۆمار کە پێنج خولە لای یەکێتییە لە ژێر ڕەحمی خواستەکانی پارتی و داواکارییە قورسەکانی مالکی و چاوتێبڕینەکانی حەلبوسیدایە و دوور نییە ئەمجارە پۆستەکە لە دەست بدات و کورسیەکەی تاڵەبانی بدرێتە دژبەرێکی حیزبەکە. یەکێتی نیشتمانی لە دۆخێکی تەواو سەیر و هەستیاردایە و بە تەواویش مەکتەبی سیاسی و سەرکردایەتی ئاگاداری کۆبوونەوە و هاوکێشەکان نین و نازانن ئایندەی حیزبەکەیان ڕووەو کوێ هەنگاو دەگرێت. بە دیاریکراوی هەڵوێستی حیزبەکە ڕوون نییە و ئاڕاستەکەی ئەوەندە ونە کە هەم پارتی توڕە و نیگەرانە و گوماناوی کردووە و هەم دۆستەکانی خۆشی لە بەغدا نادڵنیان و نایانەوێت بەو جۆرە بچنە مامەڵە لەگەڵیاندا.